ئاخر لە ژیانی زانکۆی ئێستا لەواچی خۆ ئاگادار بی کەسێک کە مەسەلەن زۆر بە جلێکەوە ببینرێتەوە یان زۆر نەچێتە شوێنی نان خواردنی زانکۆ دابنیشێ وا ئەزانن ڕەزیلە یان وا ئەزانن کە ئەم کەسە لە شوێنێکی ترەوە هاتووە گاڵتەی پێکەن یان لێی دوورەکەونەوە ڕەفیقەکانی. بەداخەوە بەداخەوە کە ئەم بیرکردنەوەیە هەیە لەناو زانکۆیا ئەمە یەکێکە لە داخە گەورەکان کە ئێمە بەردەوام یانی خەفەتی بۆ خۆین یانی کە زانکۆ بۆ بەم شوێنەی کە بەس بۆ خۆ دەرخستن و جلوبەرگ و ڕازانەوە ئەمانە بێت ئەبێ ئەمە ئەم بیرکردنەوەیە بگۆڕین گۆڕانکاریش بە کێ ئەبێ لە یەک کەس و دوو کەس و سێ کەسەوە دەست پێکە یعنی تۆ ببە بۆ کەسی کە گۆڕانکاریە بکەیت لەمەیە لەو بیرکردنەوەیە لەو عقلیەتەیە کە خەڵک بە دوای ئەوە بێ کە کام کچی هەر ڕۆژێ جلێکی دووبارە نەکردەوە ئیترەوە گرنگ بێ نە بەعکسەوە تۆ ئەوە دەرخە کە تۆ بە زیرەکی خۆت گرنگی بۆ بۆ دەوروبەر یعنی وا بکە دەوروبەر گرنگیت پێ بەن چونکە بەڕاستی ئەوانی کە بەس ئیهتیمامیان لای مەزهەرە ئەوە هەست بە کەمیان تیا هەست بە نەقسیان تیا جاری وایە نەقسەکەی خۆی بە جلوبەرگ پڕەکاتەوە بەڵام ئەی تۆ وەرە بە عەکسەوە پیشانی بە کە تۆ کچێکیت لە دەروی شارەوە هاتوویت بەڵام شانازی ئەەکەی بە خۆتەوە شانازیەکەی بۆی کە باوکە کرێکارە شانازی بە کەسایەتی خۆتەوەکەی بە نمرەوەکەی بەڵێ بەڵام ئەگەر لەوە دەست پێ بکەم یەکەم شت کە لە دەست یەم هاوڕێکانمە چکا هەمویان وان ئەوەشی کەوا نەبێت وا خۆی دەرەخا کەوایە بۆ ئەوەی کە خۆشەویست بێت لەلایەن یان بتوانێت بچێتە دەرەوە لەگەڵیانە چکا یان با بڵێین کچی وای تایە ئەگەر بزانێ مەسەلەن تۆ فەقیر خاڵی یان پارە و پێ نییە ناو باتە دەرەوە لەگەڵ خۆیان یا هەر ڕەفیقایەتیت ناکا بۆ ئەوەی کە لە ئاستی ئەو جا ئەمە دانەبەزێ. زۆر زۆر گرنگە باسی شتێکی زۆر گرنگ کرد ئەگەر هاوڕێیەک بۆ ئەوە تۆی بوێت هەر ڕۆژێ بێ دەستبەرداری تۆ بێ ئەوە هاوڕێتی ڕاستەقینی پێ ناوترێ یعنی ئێمە ئێستا شتەکانمان لێ تێک چووە ئەبێ بگەڕین بە دوای هاوڕێ ڕاستەقینی ژیانی خۆمانە یعنی وازانین هاوڕێتی ئەوە هاوڕێتی ئەوە ئەسڵەن هاوڕێتی نییە تۆ چۆن کەسێکەکەی بە هاوڕێ خۆت بەس بۆ بۆ شکڵ و شێوە تۆی بوێت ئەگەر تۆ هەر ڕۆژە جلێ لەبەر کەی هاوڕێتیت بکە بەڵام ئەگەر هەر ڕۆژ بە یەک جلەوە دەوام بکەیت هاوڕێتیت نەکا کەواتە ئەوە هاوڕێتی ڕاستەقینە نیە لە ئەسڵەوە هاوڕێتیەکی پوچە جا تۆ ئەکەی بە هاوڕێی خۆت کە لە ئەسڵا بزانی کە ئەمە هاوڕێیەکی ڕاستەقینە نییە؟ نا بەڵام ئەگەر نەشیکەی کەس نامێنێتەوە چکا ئێستا هەمووی وایە.